ئەم پێشنگایە پێکاتوە لە بەشداری دە هوەرمەندی هەر نەتەوە جیاوازەکانی کەرک و کورد و عرب و ترکمان و کرد و ئاشور و هەردوو ڕگەزی نێرو مێش بەشداریان کردووە شەست تابلۆیە تابلۆکان گزارش لە هینەکەن هەر کەسە و لە بابلێن کەلتوری خۆی بۆ نمونە هەتا کەلتوری ئاینی هوەری بیناسازی هەموو تایەتی مزگەوتی تایە کلێسایتیایە پەرزگاکانی تایە چونکە کەرکک لەوانە پێکاتوە لە پێکاتانە و مەبەستش لەم پێشانگای ئەوەیە نزیک بوونەوەی کەلتورەکانە زیاتر تێکلکردنی کەلتورەکان ئاشنابوون بە کەلتورەکانی یەکتری چونکە ئمە نزیکیە لە کەلتورەکان مە نەمو تقریبان شێوازەکان یەک دەچن بەڵام ئێمامانە زیاتر بە خەڵکی شاری هەولێرش پایتەختی کوردستان زیاتر ئاشنایان بکەن بە کەلتوری کەرکووک بۆ کەلتورە جیاوازەکان کەرکووکمان هێناوەتە هەولێر و بە شەست تابلۆ لێرانە ئاوێنانەیە ڕووناکی بخێنە بەر چاوی هەموو بینەرانی بەڕێز دە نەرمەندی فۆتۆگرافەری بەنابانی شاری کەرکووک بەشداری کردووە.